لە فەرموودەیەکی ترا فەرمێ غیروا العادات تسهل علیکم الطاعات، ئێوە عاداتەکانی خۆتان بگۆڕن. خوت پێوە گرتووە هەموو شەوێ یەک بخەوی، بیگۆڕە شەوێک یانزە بخەوە، بزانە بەیانی ڕەسی بۆ نوێژیان نا. عیبادەتەکان لەسەر ئاسانە بێ، بزانە توانی هەستی بۆ شەو نوێژیان نا، عیبادەتەکە لەسەر ئاسانە بێ. بۆ خو پێوە گرتووە تۆ مشە یەک بخەوی، دوو بخەوی، سێ بخەوی، هەر نەخەوی. بۆچی خو پێوە گرتووە؟ بگۆڕە عادەتە ناشرینەکان و ناپەسەندەکان لە خۆتا بگۆڕە، عیبادەتەکانت لەسەر ئاسانە بێ، لەشت سوکە بێ. لە فەرموودەیەکی ترا فەرمێ غالبوا انفسکم علی ترک العادات وجاهدوا اهواءکم تملکوها، ئەفەرمێ هەوڵبەن زاڵ بن بەسەر عادەتە ناشرینەکانی خۆتانەوە، لە خۆتانا بیانکەنە دەرەوە، عادەتە جوانەکان بێننە ناو خۆتانەوە، ئەوە موجاهەدەکردنی نەفسە، هەر کەسێ بەو شێوە موجاهەدەی نەفسی خۆی بکا ئەبێتە خاوەنی نەفسی خۆی. یانی لەژێر دەستی کێ ڕزگاریەکە؟ شەیتان، شەیاتینی جن و ئینسیش کاریگەریان نامێنێ لەسەر. لە فەرموودەیەکی ترا فەرمێ لسانك يشد عليك ما ألفته ونفسك تقتضيك ما ألفته، فەرمێ زوبانێ ئیلا بەوە دێتە گۆ کە ڕاهاتووی لەسەر وتنی. کەواتە گەر هەوڵ بەی ڕابێی لەسەر وتنی حەق هەر حەق ئەڵێ، هەوڵیش بەی ڕابێی لەسەر وتنی بەتاڵ هەر بەتاڵ ئەڵێی. لەسەر جوێن ڕاهاتووی هەر جوێن فرۆشە بی ناشی فرۆشە بەلاژەیە. لەسەر زەم و غەیبەت ڕاهاتووی هەر زەم و غەیبەتەکەی، لەسەر درۆ ڕاهاتووی هەر درۆزنەبی. دەی لەسەر چاکە ڕای بێنە، لەسەر ڕاستگۆیی ڕای بێنە، بە هەر چاک بی، بە هەر ڕاست بی. نەفسیشت بە هەمان شێوە. فەرمێ لە دەوری چییە سوڕێتەوە؟ هەر سەرئەنجام ئەواکەی. بە دەمێ هەرەواڵی، بە لەشێ هەرەواکەی، دڵیشێ هەرەوا خوازێ. بۆیە ئەبێ لە ناخەوە بڕیاری گۆڕان بدەی.